بەڵێ، سڵاوتان لێبێتن. دیارە کاتژمێر 10ی سەر لە بەیانی ئەمڕۆ ئۆتۆمبیلێک لە پەرەندی ڕەواندوز هەڵدێراوە. بەپێی زانیاریەکان شۆفێری تێدا بووە ئەو ئۆتۆمبیلە. لە ئێستادا سەرقاڵی هێنانەوەی تەرمی ئەو هاوڵاتیان کە لە خەرەندی ڕەواندوز هەڵدێراوە لە ڕێی خەرەندەوە گوازە. من بەڕێوەبەری بەرگری شارستانی سۆران کە کاروان میراودەنی لەگەڵ بێتن. کاروان، ئەگەر بیتە ئێرە، سڵاوتان لەبێت، ئەگەر زانیاریمان پێ بدەن، زانیاری زیاترمان پێ بدەن لەسەر. یەک دەقە ژیانی من، یەک دەقە. وەکە بینەنەمە هێنانەوەی تەرمی ئەو هاوڵاتیە کە لە خەرەندی ڕەواندوز هەڵدێراوە. تیمەکانی بەرگری شارستانی لە ئێستادا تەرمی ئەو هاوڵاتیە ئەگوازنەوە. کاک کاروان، ئەگەر زانیاری زیان. بە ناوی پەروەردگار، بە ناوی پەروەردگار. هەڵبەتە ئەمە ڕووداوێکی هەڵدێرانە و لە دەست وەرگرتنی ئۆتۆمبیلێکی جۆری زانراوە بە تەمەنی 25 ساڵە. دەست بەجێمە کاژمێر 9:50 پەیوەندیمان پێوەگیرا. هەڵبەت بە پەلە شەش تیممان ڕایەڵە کرد. ئەمە خەڵکی چۆن با بڵێم چۆمانی ئیسماعیل ئاغایە، کەسوکاری هەموو لێرەیە و ئێستای بینە پزیشکی دادی و پێش پزیشکی دادی ئێمە لێرەکانە فریاگوزاری تەواوی خێرای تەندروستیمان بۆ کردووە بە نیگەرانیەوە. هەڵبەت لەوێ زۆر گەڕانمان کرد، لامان وابوو سەرنشینی تریش تێدایە. وەکو وتمان ناوی زانراوە، ماڵبات و کەسوکاری لێرێ و ئاسای گوازینەوە بۆ پزیشکی دادی سۆران. تەنها یەک هاوڵاتی بۆ؟ هاوڵاتیەکە و تەمەنەکەشی 25 ساڵێکە و ئەوتری هەر خۆی شۆفێرە و لەوێ شاگەڕانێکی زۆر ماکن و کامیراکانیشمان بەشی لێدا. سوپاس بۆ پۆلیسی خۆجێی و سوپاس بۆ پێشمەرگەی بە جەماعەتی فەرماندەی فۆجی بۆ فەرماندەی ڕەواندز کە ستافێکی زۆریان لەگەڵ خۆیان ناوە، بۆ پۆلیسی خۆجێی دارستان، تەواوی تیمەکانی بەرگری شارستان، خەڵکی خۆبەخش، سوپاسیان بلایەکیەکەی. سپاس کاک کاروان میرابدەری، بەڕێوەبەری بەرگری شارستانی سۆران. ئەگەر هاوکارم دیمەنەکان بگوازێتەوە، ئەمە ئێستا تەرمی ئەو شۆفێرەی کەەوە لە خەرەندی ڕەواندز هەڵدێرا، تەرمەکەی لە ڕێی ئەمبولاسەوە گوازرێتەوە بۆ پزیشکی دادی سۆران. دیارە لە ئێستادا تەرمەکە لە ڕێی ئەمبولاسەوە گوازرێتەوە. تیمەکانی بەرگری شارستانی سۆران تەرمەکەیان لە خەرەندی ڕەواندوز، دیارە خەرەندی ڕەواندوز هەڵدێرێکی زۆرە، ئۆتۆمبیلەکە ئەو شوێنەی کەوالێ کەوتۆتە خوارەوە بربەستی نەبووە، لە شوێنەکە هەڵدێراوە و ئۆتۆمبیلەکە سەرنشینێک کە شۆفێر بووە تێدا بووە گیانی لەدەستدا. بەڵێ، مەتەواوی زانیاریەکان بوو لەسەرم ڕووداوە.